قسە لەسەر پرۆژەیەکی وەزارەتی پەروەردە ئەکەین بۆ گەشەپێدان بە توانای مامۆستا لە هەرێمی کوردستان لە سەرجەم شار و شارۆچکەکان. پرۆژەکە لە مانگی دەیەم ساڵەوە دەستی پێکردووە، بڕیار وایە تا سەرەتاکانی 2024 گەر عومر باقی بێ بەردەوامە بێ. پرۆژەکە پرۆژێکی زۆر زۆر گرنگە بۆ پەرەپێدان بۆ گەشەپێدان بە توانای مامۆستا شێوازی نوێی وانەوتنەوە ئەوەی کە ئێستا لە جیهاندا کاری پێکرێت. ئەم پرۆژەیە لەلایەن مامۆستا فایق سعیدەوە دەوترێتەوە کە بەڕێزیان شارەزا و پسپۆڕن لە بواری پەروەردە و ئێستا میوانە لە لای ئێمە گفتوگۆی لەگەڵەکەین. مامۆستا سڵاو لێبێت. بەیانی باش. بەیانی باش. زۆر بەخێر بێی سەرچاو. قوربانی ئەزانین ڕۆژانە ماندووی بەو خولەوە ئەمڕۆ هەینیە ڕەنگە بەس ئەمڕۆ پشوو بێمەش مانومان کردی بەخێر بێی سەرچاو. مامۆستا بە شێوازێکی گشتی پرۆژەکە چییە؟ کەی دەستی پێکردووە؟ چەند باسم کرد بەڵام تۆ ورترە گەر باسی بکەیت. پرۆژەکە پرۆژێکی ئەگەر خۆم باسی کەم گرنگترین پرۆژەی استراتیژی وەزارەتی پەروەردەی لە 92ەوە بۆ لەبەرەوەی ئەم شتەی کاری لەسەر دەکەین ئەندازەیەکی کاریگەری زۆر گەورەی هەیە بەسەر کارایی خوێندکارەوە ئەمە لەسەر هەرێمی کوردستان نا لەسەر ئاستی هەموو جیهان بە وڵاتانی پێشکەوتوشەوە بۆی وەزارەتی پەروەردە ئەمەی بڕیار داوە دەست پێەکەین مامۆستاکان فێری شێواز و میتود و مۆدێلە تازەکانی وانەوتنەوە دەبن، هەمان ئەو مۆدێلانەی مامۆستای وڵاتانی فەرەنسا و ئەڵمانیا و ئەمریکا ئیشی لەسەر دەکەن، ئێمە لێرە ئیشی لەسەر دەکەین و ماوەیەک لە مانگی دەی ئەم ساڵەوە دەستمان پێکردووە تا کۆتایی ساڵی داهاتوو یا مانگی یەکی 2024 بەردەوام دەبێت. باشە لە سلێمانیەوە دەستان پێکرد؟ لە هەولێرەوە. لە هەولێرەوە. ماوەی چەندێک لە هەولێر بوون؟ چوار گروپم هەبوو نزیکەی 121 کەس 130 کەسی تێدا بوو هەر گروپی تقریبا مانگێک سێ هەفتە مانگێکی مانگێکی پێدەچێت. باشە ئێستا لە سلێمانی بەردەوامن. لەسەر چ بنەمایەک مامۆساکان بەشداریەکەن؟ کێ ئەوان هەڵەبژێرێکە ئەم مامۆسایە بێ ئەوی تر نەبێت؟ ئەو پرسیارێکی زۆر شایستەیەوە لە ڕاستیدا گفتوگۆیەکی زۆر لەو بارەیەوە هەبوو بەڵام وەزیری پەروەردە وای بە باشزانی دەسەڵاتی هەڵبژاردنی ئەو مامۆستایانە بە بە بەڕێوبەرەکە بەڕێوبەری شارەکان و قەزاکان و بەڕێوبەرایەتی مەشق و ڕاهێنان ئەوان خۆیان هەڵیان بژارد و چاپێکوتنیان لەگەڵا کردەوە نە وەزیر نە من نە لە دوور نە لە نزیکەوە ئیشمان تیا نەکردووە دەسەڵاتی داوە بەوان خۆیان هەڵیان بژارد. باشە بێنە سەر باسی بابەتانەی کە تۆ ئەیڵێیتەوە چین بابەتەکان؟ بابەتەکان دوو بەشن بەشێکی توێریە باشە با بڵێن توێرە دیداکتیکەکان و توێرەکانی فێربوون و ئەوانە بۆ ئەوەی مامۆستا شارەزاییەکی هەبێ بنەمایەکی هەبێ باگراوندێکی هەبێ کە لە چی چیەوە دێ باسی چیەکەن چی دەخوێنن ئەوانە ئەوانە ڕۆژانە کاری دەکەین سعاتێک کاری لەسەر دەکەین ئەوان لە ماڵەوە دەیخوێنن و لە پۆلا ئیشی لەسەر دەکەین ئەوانی دیکەی هەمووی باسی مۆدێل و میتود و ڕێگا تازەکانی وانەوتنەوەکەی ئەوانەی کە کاریگەریەکی گەورەیان بەسەر خوێندکارەوە هەیە کە هەندێک تایبەتمەندێتی هەیە بۆ نمونە خوێندکار بەشێکی سەرەکیە ئێمە تا ئێستا لای ئێمە خوێندکار بەشێکی سەرەکی نیوە لە دەرەوەی پرۆسەکەیە دەیکەین بە بەشێکی سەرەکی وەک دەڵێن خوێندکاری ناوەند دەکەین لەو بابەتەیە دووەم کار لەسەر هەندێک شتی تازە دەکەین کە لە سیستمی ئێمەدا کەم تا زۆر کاری پێ ناکەین بۆ نمونە ئێمە کار لەسەر فێرکردن نەکەین ئەم پرۆژەیە کار لەسەر فێربوون دەکا و زانستێکی تازەش هەیە ئێمە تا ئێستا لەم وڵاتانەی ئەم ناوچەیە ئیشمان پێ نەکردوش فێربوونی بەرجەستەیە Visible Learning کە بابەتە تیۆریەکانش وەکو بابەتە کردەیەکان لە تاقیگەکان دەکەین بە شتێکی تیۆری پەرداخێ چۆن دەسی لێ دەدەی ئاوها بابەتە تیۆرەکانش وا لێ بکەین ئیشکەین دوای سیستمی کاری من سیستمێکی تری تازەترە کە ئێمە ئیشی پێ ناکەین لێرە سیستمی هەڵسەنگاندن ئێمە بە نمرە ئیش ناکەین هەرگیز نمرە بە خوێندکار نادەم من بەڵکو هەڵسەنگاندن بۆ ئاستەکانیان دەکەم و ئەو هەڵسەنگاندنە جۆرێکە پێدەن formative assessment یان هەڵسەنگاندنی formative واتە ڕۆژانە لەگەڵیم هەڵی سەدەنگێنم هەموو ڕۆژێ لەگەڵی من هەڵی سەدەنگێم تا کۆتایی کە ئاستێکی دەدەمێ و هەموو ئاستەکە پێوەری خۆی هەیە نمرەم نییە 90 بەڵام ئاستی A و B و C و ئەمانەم هەیە هەموو ئاستێک پێوەری خۆی هەیە تۆ بۆیە و نمرە بێ تۆ چی دێنیتەوە خاڵێکی دواخاڵ کە باسی کەم شێوازی کارکردنی من لەگەڵیان بە feedback یش دەکەم feedback مۆتۆری پێشکەوتنە کتێبێکم هەیە لەو بارەیەوە feedback و کارایی خوێندکار ئیشێکم بۆ دەنووسێ ناڵێم ئەمە ڕاستە ئەمە هەڵەیە ئەوە ئەوەنە نمرەت دەدەمێ بەڵکو دێڕ بە دێڕ دەیخوێنمەوە پێی دەڵێم ئەمە جێگەی خۆیەتی ئەمە جێگەی خۆنی ئەمە بۆ زیاد کە ئەمەی کەمە لێ ئەوە زیادە ئەمە وا دەکا کە مامۆستاکانم ڕاهێنەرەکان و خوێندکاریشم ئەبێ ڕۆژانە گەشەسەندن بە خۆیانەوە دەبینن و خۆشیان بەدڵیانە ئەم ئەم شێوازە لە کارکرد. باشە مامۆستا باست لە مەسەلەی نمرەی خوێندکار کرد یعنی جۆرێک لە بەرکەوتن دروست ناکە لەگەڵ ئەو سیستەمەی کە مامۆستا پێ ڕاهاتووە پێشتر؟ با بێگومان. بەڵام مامۆستا وا ڕاهاتووە بەڵام من بە ئەنقەست ئەم هەموو شتە لەگەڵ وەزیری پەروەردە ڕێککەوتوین تاوان لە سەرکارەکە بە ئەنقەست ئەم سیستمە تازێم هێنا بۆ یعنی بەنیازم هەوڵی بۆ ئەدەم سیستمی هەرێمی کوردستان بگۆڕین بە شێوەرزیشکان بیکەنە هەڵسەنگاندن نەک نمرە چونکە ئەندازەی کاریگەری نمرە بە پێی سەنتەرێکی توێژینەوەی گەورەمان هەیە بە پێی ئەوە ئەندازەی کاریگەری زۆر نییە بەس ئەندازەی کاریگەری هین بە ژمارە هەمانە ئێمە تاوان گزارشی لێ دەکەین ئەندازەی کاریگەری ئەم شێوە هەڵسەنگاندن من ئەیکەم سەروی سفر کۆما نەوەتە سفر کۆما چل باشە بەس ئەم سفر سەروی سفر کۆما نەوەت نەوەت و یەکە با بڵێن بە ژمارە و ئەمە قسەی من نییە قسەی سەنتەری توێژینەوەی جیهانیە لەسەرەوە سیستمەکە با دروستێکە بەس من ویستم ڕاهێنەرەکان لەگەڵما شارەزای سیستمێکی تازە بن هە بۆی کە سیستممان گۆڕی ئەوان شارەزایەکیانە بێ و خۆشیان بەدڵیانە خۆشیان ئەم شێوازەیانە بەدڵە لە سەرەتایە نا، بەڵام کە دەچینە بابەتەکەوە دەیبینن ئەم هەڵسەنگانە دەبێتە هۆی پێشکەوتنی ئەو، بەڵام نمرە نابێتە هۆی پێشکەوتنی ئەو. من من 50 و 60 بە تۆ بەم یانی هیچ ناگەیەنێ تەنها ئەوە نەبێ هەڵەت کردووە لێرە یان نا، بەڵام هەڵسەنگاندن تۆ ڕۆژانە پێشەکەوی پێی. مامۆستا دیسانەوە جۆرێک بەرکەوتن دروست ناکاتەوە مامۆستا لەگەڵ خوێندکارەکانی؟ بە شێوەیەکی گشتی لاریمی کوردستان بەڵە بەڵە ئەمان کە دەچن تەنها ڕاهێنان بە مامۆساکانی تر دەکەن با بڵێن ئەوانەی کە لە لای من ڕاهێنەرن دواتن ڕاهێنان بە مامۆساکانی هەرێمی کوردستان دەکەن بەڵام ئەوە ناکەن سیستمی نمرە ناگۆڕن سیستمی هەڵسەنگاندن ناگۆڕن ئەوان تەنها مێتودەکانیان فێر دەکەن کەواتە سیستمەکە وەک خۆی سیستمەکە وەک خۆیەتی جارێ باشە پێ دوای لایندە کار لەسەرەوەش بکرێت؟ من بەش بە حاڵی خۆم پرۆژەم هەیە و لەگەڵ زۆربەی وەزیری پەروەردەکان شاباسی ئەو پرۆژانەمە کردووە پێشتر نەگەیشتومەتە دەرەنجامێ داوایان نەکردو بیگۆڕین و من پرۆژەیەکی ترشم نووسیوەتەوە لەگەڵ بەڕێز وەزیری پەروەردە دادەنیشمەوە هەوڵەدەم قەناعەتی پێ بێنم کە دەستکەین بە گۆڕینی ئەو شتان لەوانەیە ماوەیەکی چەند ساڵێکمان بوێ بەس دەستی پێ بکەین لە بەرنامەما هەیە. باشە مامۆسا ئێوە زۆر کار لەسەر توانای مامۆساکەن و گرنگی ڕۆڵی مامۆسا لە پرۆسەی خوێندنە کار لەسەر سیستم با بڵین وانەکان سیستەمی پەروەردە خۆی کەمتر ئەکرێ پێ دوایە پرۆگرامەکانمان هەڵیان کەمە ئێستا بەراورد بە ساڵانی ڕابردوو ئا هەندێک پرۆگرامان هەیە باشە بەڕاستی من کێشەم پرۆگرامەکان نییە ئەندازەی کاریگەری پرۆگرام لەسەر خوێندکار زۆر کەمە بە بەراورد لەسەر ئەندازەی کاریگەری و پرۆژەیە کە ئێستا ئیمەیشی لەکەین زۆر جیاوازیەکی زۆر هەیە هەموو ئەم وڵاتانەی ئەم ناوچەیە کە دەست پێکەن پرۆگرامە گۆڕن بە هەرێمی کوردستانشە بەس پەروەردەکەمان دواکەوتووە یعنی خەلەلێک هەیە لێرە دەبێت بیری لێ بکەینەوە بۆ هەموو پرۆگرام بگرن پرۆگرامی سەنڕایزمان باشە پرۆگرامی بیرکاریمان باشە بەڵام ئاستی خوێندکارەکانمان نزمە لەبەرەوە گرفتم لەوەیان نییە من من گرفتم لە بوارەکەی کێیە گرفتم لە دیداکتیکایە بە دەرجەی یەکەم و سیستمەکە بگۆڕین سیستمی feedback بێنینە ناو پۆلەکانەوە کە من لەم خولەیە کەم لەسەری ئەڕۆم بەڕاستی زۆر زۆر کەم لە خولی داهاتووە نیازمە لەسەر ئەوە بین کەم و سیستمی هەڵسەنگاندنم ئەوێ بیکەین و پەیڕەوی فێرکاریمان پێویستە کە لەسەر ئاستی جیهان ڕۆڵی دەستور دەبێنە سیستمی پەروەردە یعنی دەستکاری ئەم بڕگانەی سیستمی پەروەردەی پێ بکەن ئەگەر قەناعەت بە وەزیرەکانی پەروەردە بهێنم کە کار بکەین لەسەر ئەو بابەتە. باشە مامۆستا پرسیارێکی گشتگیر یعنی خوێندکاری ئێمە ماوەی دوانزە ساڵ ئەخوێنێ چوار ساڵی زانکۆش یا دو ساڵی پەیمانگاش لە ماوەی دوانزە ساڵی عەربی ئەخوێنێ ئینگلیزی ئەخوێنێ وانەکانی تر ئەخوێنێ یعنی کە زانکۆی تەواو کرد بەشێک لەم وانانە وەکو ئەوەی لە ژیانیدا نەیخوێندبێ وەهایە یان ئێستاکە لە ژیانی واقع کارێکی بەم وانانە نەبووە ئەجا لە بەرامبەردا نە فێری عەربی ئەبێ نە فێری ئینگلیزی ئەبێ هەتا زانکۆش تەواوەکە بەڵام دوای زانکۆ چێت خولێکی ڕەنگە سێ مانگ خولێک کە بینێ هەستەکە توانێ ئینگلیزیەکی باش قسە بکە و کارەکانی خۆی پێ ڕای بکە ئەمە پەیوەندی بە چیەوە هەیە؟ زۆر ڕاستە زۆر ڕاستە ئەوەیە کە ئێستا ئێمە ئیشی لەسەر دەکەین یعنی ئەوە بەشێک لەو شتانەی کە چۆن زانست بکەین بە بەشێک لەسەر پرۆسەی فێربوون سیستمی ئێمە وڵاتە عەرەبیەکان سەر فێرکردنیش ئەکا پێویستمانە بیکەینە فێربوون بۆی بیکەینە فێربوون دەبێت ئەو زانستەی دەیخوێنین من و تۆ کە فێری نابین بیکەینە بەشێک لە پرۆسەی فێربوون ئەمش بەسێ قۆناغ دەکرێتەوەانە لەبەرەوە زۆر ڕاست دەکەی ئەو بەشەی ئێمە ئیشی لەسەر دەکەین ئەوەیە چۆن ئەمانەی دەیخوێن ئەم وانانە ئێستا هەمانە هەمان وانە بەس چۆن بیکەینە بەشێک لە پرۆسەی فێربوون ئەوش لە ڕێگەی دیداکتیکەوە کە دیداکتیکە با بڵێین بنەمای ئەو کارەیە کە پێی دەکەین زائیدەن هەنێ کاری تر و قسەکەی تۆ زۆر ڕاستە منش هەوڵدانم بۆ ئەوە ئەوەیە ئەوەی فێری دەبین لە بەرگێ لە بەرگەکانی ئەو کتێبە تۆ چوار بەرگە تقریبا هزار لاپەڕێ لە شوێنێکە ئاماژەم بۆ داوە چی بکەین بۆ ئەوە لەوێ دیداکتیک بەر بڕگەیەکی یەکجار سەرەکی و بڕیاردەرە ئەو پرسیارەی تۆش پرسیارێکی 25 هزاریە من پێی دەڵێم یعنی ئاڵتونیە پرسیارێکی زۆر گرنگە لە خۆمانی بکەین کە ئیشی لەسەر بکەین. ینی مامۆستا من لەوە سەرچاوی گردووە خوێندکارەکانی ئێمە قۆناخەکانی بنەڕەتی و ئامادەی تەواوکەن زانکۆ تەواوکەن دوایی مەهارەتێکیان نییە بۆی کاری تیا بکەن لە بازاری کارە دەزانی بۆ هەموو پرۆگرامێک کە دادەنرێ هەموو شتێک دەکرێت خوێنرێ لە هەسەر ئاستی وڵاتانی پێشکەوتوی جیهان هەمووی ئیش لەسەر کارامەیەکە skill مەهارە باشە ئەوی تۆ وتت ئیش لەسەرەوە دەکەین پرۆگرامێ دادەنم من ئەو کتێبە دادەنم ئیش لەگەل لەسەرەوەکەم چ کارامەیەک لە خوێندکاری ئێمە زیاد دەکا بۆ دواڕۆژ بە کەڵکی بێ بەڵام بەشێکی زۆری پرۆگرامەکانی ئێمە وڵاتە عەرەبیەکان شێ دەینووسنەوە دەبێ ئێمە بزانێ بەڵام بەدوای کارامەیەکانە ناگەڕێن چ کارامەیە بەهێزکە لە سەرەتای هەموو ئیشەکە ڕاستەکە وێ تۆ بەدوای کارامەیە بێ من هەموو یەکێ لە کتێبەکانم کە دەینووسم سەرەتا بیر لەوە دەکەمە چ کارامەیەک بۆ مامۆستا زیاد دەکات یا چ کارامەیەک بۆ خوێندکار زیاد ئەگەر لەسەر ئەو بنەمایە ئیشمان کرد ئەو کاتە کارامەیەکان جێگیر ئەبێ لای خوێندکارەکانمان. جا مامۆستا وەکو ینی نمونەیەکی واقعی لەم ڕۆژانە من لە ماڵەوانم بە مناڵەکەی خۆمەوە تۆ پۆلی چواری بنەڕەتیە بڕاکی ینی لای ئەو نەموت بەڵام دوایی بە هاوسەرم وتم زۆر قورسا گەر من امتحانی تیا بکەم ماوەیەکی زۆرمەوێ تا سەعی تیا بکەم ینی هەستناکی وانەکان بۆ ئاست و توانایم خوێندکارانە زۆر قورس کراوە ینی هەندێک زانیاریشە بەڕاستی دواتر لە ژیانی ڕۆژانەی ڕەنگە زۆر پێویستی نەبێت. من هەمیشە حەزم لە تەحەدایە، تەحەدا با بڵێین ئاڵنگاری یەکێکە لەو بابەتانەی کە خوێندکار و خۆشمان بەڕێوە بات. پرۆگرامی زانستەکان قورسە، من ناڵێم ئاسان کرێتەوە، بۆ ئێستا قورسە، قسەکەی تۆ زۆر تەواوە، یانی من لەگەڵ منداڵەکانشا قسەم کردووە ئەوانش پێیان قورسە، بەڵام چارەسەر ئەوەیە بەڵێن ئاستی مامۆستاکان و تواناسازی مامۆستاکانمان بەرز کەیتەوە تواناسازی مامۆستاکانی ئێمە لە چاو کتێبەکانە نزمە توانزانی مامۆستی زۆر نزمە وەکو هەموو توێژەکانی کۆمەڵگای ئێمەش و یەکێ لەوانەیە کە کتێب ناخوێنیتەوە کە خولی باش نابینی لە ئارایە منسە گوێ لە ڕایەنەرەکان ئەگرمەوە خولانی بینیوانە چییە ئەبێ تواناسازی مامۆستا زۆر بەرز کەیتەوە بۆی بگاتە ئەو ئاستەی بتوانێت ئەو کتێبە بە منداڵەکەی تۆ بە شێوەیە پێشکەش کات بۆ بەم وتوتە تازانە پێشکەشی کا بۆی ئاسان بێتەوە بۆ ئەو بەڵام ئێستا ئەوەی پێشکەشەکەی پرۆگرامەکە قورسە من لەگەڵتام توانەسازی مزە لەبەرەوە ناتوانێ ئاسانی کاتەوە خوێندکار بێنێتە ناوە بیکاتە بەشێک لە پرۆسەی فێربوون و بەپێی بنەماکانی تیۆری مەعریفی کە گرنگە بیکاتە بەشێک لەو پرۆسەیەی فێربوونە و بەرپرسیاری کە لە پرۆسەی فێربوونی خۆی ئەبێ بەرپرسیاری کە ئەو منداڵە بچووکە بە چۆن بەرپرسیاریەکەی دیداکتیک ڕۆڵی هەرە سەرەکی دەبینێ لەوێ لەبەرەوە لە نیگەرانەکانی تۆ دێ دەکەم قسەکەش ڕاستە. باشە مامۆسا بەڕوانینیەوە ماوەی کە مامەڵەتان لەگەڵ مامۆسایان کردووە لێرەن لە نزیکەوەیان بینین ئاست و توانای مامۆسایان ئێمە چۆنە هەرێمی کوردستان؟ بە شێوەیەکی گشتی ئاستی کۆمەڵگای ئێمە نزمە ئەوە شتێکی شاراوە نییە نزمە کەمە هەر زۆر نزمە زۆر زۆریش نزمە ئێمە وڵاتە عەرەبیەکان و ئەم ناوچەیە بەدەر لە ئیسرائیل ئاسیا نزمە لەبەروی کتێب ناخوێنینەوە خولی باشمان نییە بە شێوەیەکی گشتی یعنی مامۆستاکان و ڕاهێنەرەکانش هەمووی بەشێکن لە لەم کۆمەڵگای ئێمە بەڵام ئەوەی کە گرنگە لە کارەکەی ئێمەیەوەیە هیچ یەکێک نییە بێتە ئەم خولەوە دوایەوە تەواوی کا بڵێ من نەگۆڕاوم هیچ یەکێکیان نییە گۆڕانکاریی گەورەیان بەسەرا دێ هەندێکیان خۆیان لێرەن دەگەنە ئێرە بەس هەندێکیان خۆیان لێرەن دەگەنە ئێرە و گۆڕانکاریی زۆر و ڕاستە ماندووە بن سەرەتا بێتاقەت شەبن بە دەستی منەوە من وازانم لە سەرەتای ئەزانمەوە هیلاکیانە زۆر هیلاک و ماندویانەکەم بەڵام دواتر کە دەچینە ناوەڕاستی خولەکە زۆریان پێخۆشە دەڵێن زۆر هیلاکە بین بەس هەست دەکەین شت فێر دەبن خۆتان توان قسەیان لەگەڵ کە. باشە مامۆستا ئەمە ڕەنگە نمونەیەک بن لە ئەو مامۆستایانەی کە لە نێو قوتابخانەکان ئەوانە دەڵێنەوە و زیاتر ئەوانەش بن کە خۆیان حەز بە فێربوونی زیاترەکەن ئەی چ بچینە نێو پۆلەکانەوە بێ لەوێ ئاسی مامۆستاکان بەشێک لە مامۆستاکانم باشن بەڕاستی ئەوانەی کە لە لای منن بەشێکیان ئاستیان زۆر باشە بەس لە ڕووی ئەمەوە ئەمە شتێکی تازەیە بۆیان یعنی ڕاستە ئێستا لە طرقی تدریس مەسە ماستەری هەیە بەڵام بە ئەم بەرنمەیە من تازەیە زانستەکەی ناوی تازەیە ئەوە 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 خاڵێکی زۆر باشە بەڵام لەوانەیە لە زانکۆ زانستی کۆن دەخوێندرێ زانستی ئێمە وەکما ماستەرش هێنێتەوە دکتۆراش هێنە و زانستی کۆن هەیە بەڵام ئەوەی من جیاوازەکە لەوانی کە زانستێکی تازە دەخوێنین لێرەیە و خۆشیان ئاستیان باشە بەشێکیان لەبەرەوە زیاتر دەچنە سەرەوە. باشە مامۆستا تۆ لە دەرەوە ژیت لە ئەوروپا ژیت لەوێ سیستەمی پەروەردەی وڵاتانە بینیت لەوێ لای ئەوان چۆنە خوێندکار سەنتەرە مامۆستا سەنتەرە یان پرۆگرامەکان بە چ شێوەیەک داڕێژراوە؟ بڕوانە کاک ڕەنکۆ دوو تیۆریمان هەیە کە کاریگەری زۆری لە پەروەردەیا بەجێ یەکێکی تیۆری ڕەفتارگەرایە کە چلەکان کۆتایی چلەکان کۆتایی پێ هاتووە ئێمە تا ئێستش لە سیستمی خۆمانە بەو شێوەی شەکەین. ئێمە وم ناوچەیەش بەو بەو تیۆریەی شەکەین کە لە چلەکانەوە تەواو بووە. ئەوەی کە دروست بووە تیۆری مەعریفیە، ژان پیاژێ هێنایە ئاراوە، سیستمی هەموو وڵاتە پێشکەوتووەکانی وەکو خەباتە وها هەمووی سەروژێر کرد بەسەر یەکا، هیچی بەسەر هیچەوە نێشت. خوێندکار بەشێکی سەرەکیە لە پرۆسەی پەروەردەیا و ئێمە کارمان لەسەر لەم پرۆژەیە خوێندکار چۆن بکەین بە سەنتەر. خوێندکار سەنتەر نییە لە پرۆژەی ئێمە. لە 2007 بڕیارمان دا بیکەینە سەنتەر، بەڵام بە هیچ شێوەیەک سەنتەر نییە. من لەو بارەیەوە ڤیدیۆم هەیە لەو بارەیەوە کە بۆ سەنتەر نییە لەو بابەتە، بەڵام وڵاتانی ئەوروپی خوێندکار سەنتەرە، خوێندکار بەشدارە لە پرۆسەی فێربوونە، بەشدارە لەو فێربوونەی کە خۆی دەیکا، خۆی دەبێ بەشدار بێ. و خاڵێکی تریش ئەوەیە کە پاشمەعریفیەکان باسی دەکەن، ئەوەیە کە دەبێ بەرپرس بێت. ئێستا ئامادەیەکانی وڵاتانی ئەوروپا بەرپرسە خۆی لە پرۆسەی فێربوون. وەختێ تۆ وەکو مامۆستا کاریشی دەدڵی توێژینەوەیەکم بۆ بکە، ئیتر لە تۆ ناپرسێ کتێب لە کوێ دەسەکەوێ، چۆنی بنووسم، کام مێتودە بنووسم، ئەم ئەمانە هەمووی خۆی دەیزانێ. یعنی بەرپرسە، دەرەنجامەکەی خۆی بەرپرسیارەتەکەی هەڵدەگرێ. ئەوەیە کە من حەزی لێ دەکەم کە ببێت. باشە مامۆسا، ئەو بەشی کە تیۆریە، ئەو بەشی کە پراکتیکە، ئێمە ئەتوانین لەو پۆلانی کە هەمانە ئەو بەشە پراکتیکیە لەوێ جارێکی تر پراکتیکەینەوە؟ بەسم کاڵێم ئەمە بەسم لە مامۆساکانە. ئەمش دیسان پرسیارێکی 25 هزاریە. هەوڵم داوە ئەو پەنج لە هەموو وڵاتانە کە پرسیارێکی زۆر گرنگە بێ ئەیبەستن بە دراوە، مەسەڵەن 5 دلاری، بەڵام زەمن دێو تێپەڕێ دراوەکە قیمەتی نامێنێ، بەس هەر بەو ناوە بانگ دەکرێ. بۆیە من لە کوردیە من ناوم ناوە پرسیاری 25 هزاری لەبەری بەرزترین دراوە. باشە ئەم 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 هینانە دەکرێ یان ناکرێ؟ یعنی من گفتوگۆیەکم لەگەڵ بەڕێز وەزیری پەرۆدە زۆر هەبوو لەسەر ئەو بابەتانە، ڕێککەوتین لەسەروی ئەوانەی هەڵم بژاردووە لەم خولەیە، مە خولی یەکەمە، لەم خولەیە هەڵم بژە هەموو ئەو بابەتانن کە بەڵێ دەکرێت لە پۆلە قەرەباڵغاکانیشا دەکرێت. و نیگەرانیەک هەیە لە ئارایە، با بڵێن خەڵکی ئێمە بە شێوەیەکی گشتی شتێکمانێ، من چەمکێکی جوان ناڵێم ڕەشبینی، بە چەمکێکی جوانترم بۆ هەڵبژاردو لە ڕووی ئەکادیمیەوە، بیرکردنەوەی ستاتیکی چەقبەستوو. بە شێوەیەکی گشتی کۆمەڵگای ئێمە 95% ئەو بیرکردنەوەی هەیە، ڕووبەڕوویەوە بمەوە. بۆیە ئەوانەی هەڵم بژاردووە لە خولی یەکەمە کە بیڵێمەوە ئەوانەیە بەڵێ کە دەبێ، نییە نابێ، و لە هەموو پۆلێک شا دەبێ و لە پۆلی گەورە شا دەبێ. سەرەتا ئەوانەم هەڵبژاردووە. لە خولاکانی داهاتوو لەوانەیە هەنێ شت هەڵبژێرم بۆ ئەم پۆلە نەبێت، تۆ 60 خوێندکارت هەیە نابێ ئەوانە. بە پرسیاری کراوە دەست پێ دەکەین بۆ هەموو خولەکان و حەزەکەی 200 خوێندکاری تیاابێ. بە مەتودی سوکراتی دەست پێکەین، حەزەکەی 60 خوێندکارت تیاابێ. بە ئەنقەست ئەمانەم هەڵبژاردووە. کتێبەکانم تقریبا 60 تا 70 مێتودی هاوچەرخی تێدایە، هەمووی هاوچەرخن. باشە ئێستا بەو تقریبا دەدانەیەکمان خوێندووە، هەمووی بۆ هەموو قۆناغەکان دەبێ وەک وەڵامێ بۆ پرسیارەکەی بەڕێز. باشە مامۆسا، بەر ئەو مامۆسایانە ناکەوی لە کاتی ڕایەنانە کە دەڵێ چەندین ساڵە بەم شێوازەوانە دەڵێمەوە، یعنی کە چەند ساڵە بەو شێوازەوە ناڵێیتەوە مانای ئەوە نییە ڕێگەکە زۆر باش بێ، یعنی پێویست بە گۆڕانکاریەک ئەوەی کە تۆ تێ چەق بەستن بە ڕێگەیەک بە شێوازێک، یعنی ئێمە هەر نەک لای مامۆسایان لە ژیانی ڕۆژانەیە بەرەم جۆرە کەسان ناکەوین زۆر 10 ساڵە 20 ساڵە بە یەک شێواز مامەڵاکە و پێی وایە لادان لەمە هەڵەیە خراپە، ئەشێ بەرەو دۆخێکی نەخوازراوی بەرێ. من حساباتی ئەوەشم کردووە، ئەگەرچی ئەوە ئیشی من نییە ڕاستەوخۆ با بڵێن ئاشتی من دیداکتیکە، باشە و وەزیری پەروەردە سەرپەرشتی کۆی پرۆژەکە دەکا، من بەشی دیداکتیکی بۆ بەڕێنم کە گرنگترین سەنتەری ئەو پرۆژەیە. بەڵام حسابی ئەوەشم کردووە، بڵێ تووشی مامۆستا دێین ئەڵێ من نەوتم نییە، موچەم نییە، گازم نییە، ئەمەم نییە، من ئەوە داهاتوم پۆلەکەم شەستی تێ. ئەم بیرکردنەوەیان کە بیرکردنەوەی دینا ستاتیکیە چەقبەستووە لەگەڵ ڕاهێنەرەکانمان کە ئێستا ئیشەکەین، جۆرێک لە بیرکردنەوەی پێچەوانە ئیشەکەین، بیرکردنەوەی دینامیکی. ڕاستەکەی بەشێکی کورتی دیاریکەم لە خولی داهاتووە تۆزە زیاتر لەسەری ڕاوەستمەوە، چۆن ئەو بیرکردنەوەی مامۆستایانە بگۆڕین، ڕووبەڕووی ئەوانە بینەوە چۆن لە نە هەر بۆ لەبەرەوە بڕیارمان داوە خولی دیکەش بۆ ڕاهێنەرەکانمە جگە لە دیداکتیک، خولی زمانی جەستە، خولی با بڵێن چوونە بەرامبەر خەڵک قسەکردن ئەوانە، و چۆن ڕووبەڕووی ئەوەش بینەوە. لەوانەیە نەتوانین چارەسەری کەین لەم قۆناغەیە و ئەو بیرکردنەوە نەگەتیڤانەمان توش بێت و ئەوانە، بەڵام هەتا توانام هەبێ هەوڵیان بۆ ئەدەم، کەسیان بۆ پیاکەم. من لە وەزارەتی پەروەردە مەسەن خەڵکیان بۆ پیاکەین تۆزێ هاوکاریەکان بۆی بەهێز بن ڕاوەستن، و ئێستاش دەستمان بەوە کردووە تقریبان کەم تا زۆرێ. باشە مامۆساوی هەست پێکی مامۆسایانی ئێمە لە هەرێمی کوردستانە چۆن مامەڵە لەگەڵ خوێندکارەکانیانەکەن؟ ینی ئایا لە ئاستێکی باڵان؟ بۆ نمونە تۆ مامۆسات بینیوە لە ئەوروپاش، جیاوازیەکە چییە؟ هەست بە چیەکەی هاڵی ئەمە لەوانە هەیە لەمانە نییە؟ لە مامۆستا؟ بەڵێ بەڵێ. ئەم مامەڵەیە لێرە هەیە لەوێ نییە ئاسمان و ڕێسمانمان جیاوازە کاک ڕانکۆ هیچمان لە یەک ناچێت من لێرەشیشم کردووە لێشیشم کردووە بە بەردەوامی ئاسمان و ڕێسمانمان جیاوازە ئیشێک لە تواناسازی مامۆستایە یعنی سە من ئەمەی لێرەیان پێیان لە ماوەی نۆ ڕۆژە 300 و با بڵێن 50 لاپەڕیان پێ خۆم ئەمان لە زانکۆش وا ڕانەهاتوون لە نۆ ڕۆژاوانە بخوێندن تواناسازی مامۆستا لەوێ بەرزە لێرە تواناسازیان بۆ نەکراوە خولی باشیان بۆ نەکراوە یعنی من لەگەڵیان تێکەڵمەوانە لەبەرەوە کە بۆی نەکراوە جۆرێ لە بیرکردنەوەی چەق بەستوویە لە پۆلە ئەو دۆسێ بەس خۆی قسە دەکا خۆی قسە دەکرنا باوی نەماوە بە هیچ شێوەیە شتێکی زۆر خراپە زۆر زۆریش خراپە لەم پرۆژەیە ئێمە ئیشی لەسەر دەکەین ئێستا خوێندکار ڕۆڵی دەرپەخشێ ئێستا مێتۆدی سوکراتیمان هەیە خوێندکار ڕۆڵی هەرە سەرەکی دەبینێتایە مامۆستا ڕۆڵ نابینێ مامۆستا وەکو تۆ دادەنیشێ بەرنامە بەڕێوە بە خوێندکار ئیشی تیا دەکا بۆی خوێندکار بێنینە ژوورەوە بۆی بەشێ بێ لە پرۆسەی فێربوون مامۆستا فێر بۆ چل دەقە خۆی قسەکە من نامەوێت تۆ چل دەقە قسەکەی ئەمەوێت دە دەقە قسەکەی شێوازی ئێمە لەم بوارەیە مامۆستا چی پێویستە ئامرازی پێویستەوە نییە ڕانەهاتووە لەسەرەوە نامە من ئامرازەکەی ئەدەمێ هەندێک جار ئامرازەکەمان زۆر سووکە پرسیارە هەندێک جار تەنها پێت دەڵێم ئەو پرسیارە مەکە من پرسیاری ئەم بکە ئەم ڕستەیەمە ئەم ڕستەیەت کەوت دوو شەی تری بۆ زیاد کە کاریگەریەکەی بەرزەبێتەوە بۆ ئاستێکی دیکە یعنی مانەمەوەی هونەری وانەوتنەوەی دەستی پێ دەڵێنەوە و پێویستیان پێیەتی مامۆستاکان لەبەرەوە ئەم خولە یعنی ئەگەر لێرەیا بوەستین کاریگەری نابێت بەسەر سیستمی هەرێمی کوردستان وەزیری پەروەردە بڕیاری داوە ئەمە بەردەوام دەبێت و بەردەوام دەبێت وەکو سەنتەرێکی دیداکتیکی بە بەردەوامی ئیشیان لەگەڵا بکەین من زۆر دڵخۆشم پێی خودی وەزیریش دڵخۆشە پێی و هەموو تاقەتێکمان تیا سەرفەکەین بۆ ئەوەی ئەم پرۆژەیە سەر بگرێ بۆی ئەوەی کە تۆ داوای دەکەی لە مامۆستای ئەوروپی لە مامۆستای ئێمەش هەبێ. مامۆستا لەسەر مامۆستا هەست ناکەی جۆرێک لەوەی وەبەرهێنان لە توانای خۆیانە ناکەن توانا سەقافیەکانیان background ی سەقافی و ڕاست. یعنی بۆ نمونە ئەوەی کە سەرفی دەکا لە خواردن و پێویستەکانی ڕۆژانەی نابینی مامۆسا زۆر کەم بینی شتێک سەرف بکە ساڵانە لە تاقە و توانای خۆی ڕاست. وان زۆر ڕاستە کاک بەم شێوەی خوار سیستمی جیهان ئەگەر لێم پرسی چۆنە ڕوا بەڕێوە بۆ پێشکەوتەوە بێ پێشکەوتنی بەم شێوەی خوارەوەی هەموو وڵاتێک خۆی سەرۆکوەزیران کە بەرنامە دادەنیا سەرۆک کۆمار بێ ئەگەر بەرنامە دادەنا دەڵێ من ئەمە بەرنامەی بانگەشەی هەڵبژاردنمە لە پەروەردە ئەمە ئەمە دەکەم کە حکوومەت دادەمەزرێ دەیدا بە وەزیری پەروەردە وەزیری پەروەردە دەبێ ئەو بەرنامەیە جێبەجێکە ئێمە لەو ناحەیە لاوازین هیچ مەرجێکمان بەسەر مەسەن سەرۆکی حکوومەت مەرجێکی بەسەر وەزیرەکانی پەروەردەوە نەبووە کە چی بکەن چی نەکەن هەمووی بەسەر یەکەوە با بڵێن وەزیری پەروەردە دێ ئەوەی بە عقلی خۆی و زانستی خۆی و ئەوانە ئەو کانە دەکا کە پێی باشە یا باش نییە ئەوانە بەم شێوەی لێ دێت لەبەرەوە ئەرکی یەکەم ئەرکی سیستمی پەروەردەی لەسەر دەوڵەتە ئەمە بەشێک بەشەکان ئەوەی کە تۆ ئەڵێی من گلەیم لە مامۆستای من لەو خاڵەیە گلەیم لێیان هەیە مامۆستاکان ڕاستەکەی سەرمایە گوزاری دەکەن حەزیان لە کتێب خوێندنەوە نییە تاکی نەک مامۆستاکان هەمووی حەزمان لە کتێب خوێندنەوە کۆمەڵگەی ئێمە بەشێکن لە کۆمەڵگەی ئێمە حەزیان لە کتێب خوێندنەوە نییە ئیستیسمار ناکەن سەرمایە گوزاری ناکەن لە خۆیان لەبەر سەیرەکەی ئاستەکەیان وەکو خۆیان ماوەتەوە و سیستمی پەروەردەیش ئیجباریان ناکا وڵات کە سیستمی هەبێ ئیجبارت دەکات تۆ خوێنەوارش نەبی ئەبێ کتێب بخوێنیتەوە ئەبێ بکڕی حەڵقەی دیراسی دروستکەین جا مامۆستاکانمان بەڕاستی لەو بوارەدا نین ئەوەی دڵخۆشمەکە من هەموو گروپەکانم ئەوەی هەولێرەوە ئێستاشم هەموو ئەو کتێبانەی من کە لە بازاردا هەن تقریبا چوار پێنج کتێبەکم هەیە هەمویان هەمویان کڕیوە ئەوە هەنگاوێکی یەکجار گەورەیە تۆ گروپت هەبێ هەمووی یعنی ئەم ئەم چوار پێنج کتێبەی من و لەوانەیە کڕیویانە ئەم ئەوەیە لە خولەکە کە ئەچنە ناو خولەکەوە دەبینن ئاوهایە خۆیان داوا دەکەن حەزی لێ دەکەن کتێب ئەمەش دیسانەوە مامۆستا بۆ من وەکو خوێنەرێک ڕەنگە مای نیگەرانی بێ بەڵێ. ئەم مامۆستا بەڕێزانە تازە جەنابتیان ناسیوە کە ساڵانێکی دوور و درێژە تۆ لە باری پەروەردەیە ڕاست. کارەکەی تا ئێستا کتێبەکانی تۆ پێ ئاشنا نەبوون هەتا لە نزیکەوە بە ناچاری هاتوونەتە خولێک جەنابتیان بینیوە زان تۆ کتێبە دێ لەم بوارانە. ئێ، ئەویش باشە یعنی بەهۆی خولەکەشەوە بێ زۆر باشەوە پرۆژەکەی وەزارەت تەرکیز لەسەرەوە دەکات چۆن ئەمە بکەین و من زیاد لەو حدەی کە وەزارەت پێمی ڕاسپاردۆ ئیش ئیشی سێ کەسەکەم من بەڕاستی ئەم پرۆژەیە ئیشەوەی British Council بی کە بە کۆمەڵێک پارەی زۆرش دەیکات بەڵام ئێمە لێرە من بە تاقی تەنیا دەیکەم وا دەکات یەکجار ماندوو بم من زۆر زۆر ماندوو بم ئیشی سێ کەسەکەم بەڵام مەبەستمە پرۆژەکەمەوە مەبەستمە پرسیارەکانم قورس بێ ئەرکەکانم قورس بێ و ئەوانیش زۆر ماندوو بن بەجدی 40 سەعات لەگەڵ منان 40 سەعات لە ماڵەوە ئیشەکەم زۆر قورسە ئیشێکم بۆ دەکەن جاری وایە سێ جار ئەینێرمەوە بۆم چاککەن و بۆم بێنەوە مەبەستمە مەبەستمە ئیشەکان بەلانی کەمەوە لە ئاستی کتێبەکانمان هەبێت لەو ئاستە بەرزە و خەڵکیش چاوەڕوانیەکی لە من هەیە وەزیری پەروەردەش چاوەڕوانی وەزارەتیش چاوەڕوانی لەبەرەوە ئەمەوێت لەو ئاستەیە بم کە ئەم پرۆژەیە بەرجەکەم بەس ئەوەی بەڕێزت هەر لە بەهۆی خولەکەشەوە بیکەن. سەرکەوتنێکی گەورەیە. بێگومان بێگومان ئێستاش دەست پێ بکەن هەر بەشێکیان باشە. خۆیان خوێنەرن بەڕاستی کردویانە پێشتریش کردویانە بەس باشە. بەشە گەورەکەی بەم شێوەیە. مامۆستا بینەوە سەر خولەکە وتت دوای سەری ساڵ لە شوێنەکانی لە تر شوێنی تر بەردەوام دەست دەبێ؟ پێ ئەکەم. لە ئەچنە دهۆکیش؟ بەڵێ. لێش بەردەوام ئەچمە هەموو هەرێمی کوردستان. باشە شار و شارۆچکەکانیش ئەگەڕێن؟ بەڵێ هەمووی. یان ئێستا شارۆچکەکانیش؟ قەزاکان. چونکە دڵنیام دواتر مامۆستایان پرسیارمان لێکەن. بۆ قەزاکانش دەچم. ئەچیتە قەزاکانیش؟ بەڵێ. باشە لە هەر شوێنێک ماوەی هەفتەیەک ئەمێننەوە یان نا بەپێی خول لە هەموو گروپێک ئێستا مەسەلەن دوو گروپ بەڕێوە بەم سلێمانی لەبەرەوەی مەسەن دوو گروپی هەیە حازرە بۆ ڕۆژاوا و ڕۆژهەڵات ناوەندی شارەکان یەکەم جار دەکەم دوایە دەچمە قەزاکان و ئەم دوو گروپە تقریبا مانگێکیان پێ دەچێت لە لای من. لێ کاتە چەند مامۆستا وەرەگرن؟ گروپەکانم لە هەولێر 35 بوون لێرە 30 کەسن دوو گروپ 60 کەسەکان. 60 کەس ئەم 60 کەسەش ئەبن بە ڕاهێنەر و ئەچنەوە نێو قوتابخانەکانی مامۆستاکان ڕادەهێنن لێ. ڕاهێنان بە مامۆستاکانەکەن. باشە لە ئێستا هەر خۆتی؟ هەر خۆم. هەر خۆت ڕاهێنانەکانەکەی؟ بەڵێ. باشە بیر لەوە نەکردۆتەوە گەر هاوکارێک هەبێ لەگەڵ تۆیا بۆی ئەو ماندوێتیە لەسەر تۆ نەمێنێ؟ ڕاستەکەی جەنابی وەزیر یعنی بڕیاری دا کە من بیکەم و ئەوانە نازانم بۆچی بەڵام لەوانەیە تێگەیشتنشم بۆ ئەو بڕیارە هەبێت تێگەیشتنەکە تەفسیر ئەمە تەفسیری خۆمە تەبان بۆ ئەوەی ئەمە پرۆژەیەکی تازەیە و شتی تازەیە من هەمیشە شەڕم لەگەڵ زانستی تازەیە زانستەکانی کە لە زانکۆکان دەرخواردی خوێندکارەکانمان دێن کۆنن و لە بواری دیداکتیکا بە تەحدید بە کورتی قسە بکەم لەگەڵ بەڕێزتا من زۆر چاوشم گێڕا زۆر جار مامۆستا و ئەوانەیش پێمەڵێن با وەزارەتی پەروەردەی شکت بۆ دابین کە ئەوەندە ماندوو نەبی ئەوانە دەڵێم ئێستا بە وەزیری پەروەردە بڵێم بۆم دابین نەکا بەڵام پرسیار ئەوەیە کێ هاوکاریم بکات من وانەوتنەوەکە چێژی لێ دەبینم ماندووم ناکا لەبەرەوەی بە مەنهەجەکە خۆم نووسیومەتەوە بەڵام feedback ەکە ڕۆژی 6 سعات لە ماڵەوە کار لە ئەوە ماندوومەکە و تا ئێستا سیقەم بە کەس نییە feedback ەکەی بەمێ کە هاوکاریم بکاتوانە چونکە بەم سیستمە ئیشمان نەکردووە ناشمێ مامۆستاکانم زانستی کۆنیان دەرخواردم تەنانەت ئەو خولانەی کەش ئەو کەسانی کەش دەکرێن خولیان پێ دەڵێن لەسەر زمانی جەستەوانە یعنی وەکو ئەرکێکی زیادەی خۆم ئەبێ کۆنتترۆڵی کەم بزانم زانستەکەی کۆنە یا تازەیە بۆ ئەوەی بەرهەمێکی باش پێشکەش وەزارەتی پەروەردەکەم زانستی تازە کەس شک نابم ناڵێم کەس نییە لە دیداکتیک بزانێت توانە نا و ئەمە وتنەوەکەی ئەم بابەتانە من عەزێتم نادا بە هیچ شێوەیە بەڵام feedback ەکە زۆر عەزە کەس شک نابم کە بە feedback ئیشکا بەو سیستم و مۆدێلەی من من بە مۆدێلی جۆن هاتی ئیشەکەم بەو مۆدێلی ئیشکات لەبەرەوە ناچار وام لێ هاتووە بەس خۆم بم بەڵام پێم بڵێ ڕێکخراوێکی ئەجنبی بێگانە بێنی تۆوانە لە ئەوروپاوە دەتوانن ئەو کارە بکەن بڵێ دەتوانن بەڵام وەزارەتی پەروەردە پارەی زۆر تێدەچێت ڕێکخانە ئەجنبی من پارەکەم زۆر کەمە من پارەکەی لێرە زۆر کەمتر وەرەگرم لەوێ لە پارەی زۆر کەم و دەستکەوتێکی زۆر بزەبت من وڵاتی خۆم خۆشەوێ پرۆژەکەم زۆر خۆشەوێ ئیمانم پێی هەیە لەبەرەوە ئامادەم ئەو بکەم. لەش ساغ بی مامۆستا ماندوو نەبی شانازی پێواکەین سپاس بۆ ئامادەبوونت سپاس بۆ ڕوونکردنەوەکانت سپاس بۆ وتەکانت زانیاریەکانت زۆر زۆر خۆشحاڵ بووین ئەم بەیانە لەلای ئێمە بووی. سپاس بۆ میهرەبانی ئێوە.